غەزە ئەمڕۆ ئەیان نوێ داگیریکنن، بەڵام غەزە دوڵی هەموو دنیای داگیر کرد. ئەو کەس یەک تۆس خاوننی ویژدان بێ و ئەو کەس یەک تۆس خاوەنی غیەت بێ، لەو سەری دنیا، لەو سەری ڕاستەوە و بەو سریچەپ هەر هەموو دیفاع لە غەز کە ئەمە لەلاییک لەلای کێشوەک و جەامبتفرمووت ئەبینی کە زۆر زلهێزەکان ئەمریکا و ئەوروپا و غەرب زۆر مەبستیانەکە یسلام نناشریرینکنن، بەڵین ئسلامیشی چکدار، ئەگە ئیسلام چکی بەدەستەوە بێ خەڵکەکوژێ خلناوەێ ئەبێ بەەوەی کە تۆقێنر ئەوانچەکی شان بەدەستێ بەس بۆ حەقی خۆیانمە مافی خۆیان ئەوە بۆ ئەوکە ئەسیرانە ئەو ئافرەتان ئەو کچانە ئەو مناڵانە چۆن ڕفتاریان لەگەڵاکردن. ئەمانی فەلەسیینەکان کێل کااتتی لە بندیخانەی جوەکە نهتنە دەرەوە چۆن بە دەستی شکا و مناڵی هەردە پەنجەکەی شکاوە یەتە دەرەوە ئەوان چۆن بە پێکە نین و بە ڕێز و احتامەوە، لنوصار كان سلام عليك امه جونتين بيامه بوكسه كه حستو شعور زندوبي پر لرق نبي پر لتين نبي بلم اگر كس كه له اساسه ودرجات اسلامك درجاتي سركتيموس ومان بك والله اگر بيغمالي استال الجيان ابو ايا صلى الله عليه وسلم <applause> والله وختون عبد الله كوري ابي وختو منافق خان دزيتي بيغماريان اكرت اوا بهمان شو اساسه ودرجاتي بيغماريان اكرت بويا من قناعات موايا او قوري مسلماناني حماس غزة بإسلامي با بخشي كرامة إسلامي جرى وعزة يعني بخشي وك في أيه قليل كمال أيه كم أتواني برجي جورتين هذه الدنيا بقريه